انهم فتیە کۆمەڵێک گەنج بوون نەک کۆمەڵە گەنج کۆمەڵێک گەنج بوون آمنوا بربهم باوەڕیان بەخوای خۆیان هێنابوو بە پەروەردگاریان وزدناهم هدى ئێمەش هیدایەتی زیاترماندان ئەنجا سەیری ئەم بیرکردنەوەی انهم فتیە ئەمە بڕیارماندا و ئەمە و زانیمان کەوا کۆمەڵە گەنجێکن ئیشش بەم گەنجانە ئەڕوا. بەڕاستی ئەو کەسانەش کە ئێستا لە کوردستانە لە باشوورە تەمەنیان لە 25 بەرەو خوارە هەتیوی ئەم ئوممەتەن، نە مەلا تەوجیهیانەکە، نە ئیسلامیەکان و حیزبە ئیسلامیەکان تەوجیهیانەکەن، نە مەنهەجێکیان بەردەست دەکەوێ بەڕاستی هەرە بێ چاوەڕێ شێخ ئینتەرنێت بکەن مەلا ئینتەرنێت تەوجیهیان بکە هەر خواش ئەیزانێت چەند چکڵیان لێ دروست دەبێت. مەسئولیەتی ئێمەیە تەبعەن تەوجیهی ئەوانە بکەین. خوای گەورە مەتحی ئەم گەنجانەی ئاوا کردووە. بەڵام ئەم گەنجە بەڕێزانەش کە ڕووی قسەکەم لەوانە. ئێوەش پێویستە باوەڕتان بە خوای پەروەردگار بێنن و خۆشەویستی خوای گەورە لە دڵ و دەروونتانە بچەسپێ، سینە فراوان بن بەرامبەر بە ئیختیلافات، چونکە ئێوە لە زەمەنێکا ئەژین حەقتان تا بۆ ڕوون نەبێتەوە زۆر زەحمەتە. باتڵ ئەوەندە زۆرە، باتڵ حەقی بۆ دروست کردوون، حەقی ناحەق یانی. وەکو وایە ئێوە گەڕێن بە شوێن زێڕە، بەڵام حاکم و دەسەڵاتدار و مەلای دین فرۆش و داعی خوساوە و ئەنواع ئەشکاڵ خەڵکی جاهیل و ئەحمەق ئەنواع و ئەشکاڵ زێڕیان لە هندستانەوە بۆ هێناون زەردیان بۆ هێناونە بە حکومی زێڕ پیشانتانیە دەن و جا بۆ هندستان چونکە هندستان و پاکستان مەشهورن لە دروستکردنی شتی زەرد کە هەروەکو ئاڵتون دیار بێ. ئەم هەموو تەزویرەی لەبەر چاوتانە ڕێگاتان لێ بزر نەکە. بە حەول و قوەتی خوا حەقیش ئەدۆزنەوە. انهم فتیە آمنوا بربهم. هەر بەوەندەی ئیمانتان هێنابێ خوای گەورە هیدایەتتان ئەدا. ئیمان هێنانێکی ڕاستەقینە عبودیەتتان بۆ خوای گەورە سەلماندبێ، پەرستنەکانی بۆ ئەنجام دەن. نەک تۆ پەرستنەکان بە کەیفی خۆت ئەنجامی بدەی، ئەڵێی ناچم بۆ مزگەوت وەڵا مەلاکەی یەکگرتووە. ناچم بۆ مزگەوت وەڵا مەلاکەی فڵان شت جاهیلە وەڵا سورەی فاتحە نازانێت تەجوید نازانێت مەبە بە عالم نوێژی خۆت جمعە و جەماعەتی خۆت بکە التزامی ئیسلامەتیەکەی خۆت بکە بەڵام ڕۆژانە هەوڵ بدە لە دینەکە زیاتر تێبگەی بەڵێ زۆر سەرچاوە ئەبینی کە باسی دینت بۆکە بەڵام خوای گەورەش هیدایەتت دەدا لەگەڵەوە کە ئەو هەموو ڕێچکە زۆر بوون بەڵام خوای گەورە هیدایەتت دەدات چونکە ئەمە وەعدی خوای پەروەردگارە فەرمووی انهم فتیە آمنوا بربهم وزدناهم هدی.